ئازیزەکانی هاوڕێم، چۆنن؟ هیوادارم زۆر زۆر باش بن. دڵخۆشم جارێکی تر لە بەرنامەی ژیر و دیاری گەڕامەوە لاتان. ئینجا با ژمارەکانتان بۆ بخوێنمەوە بۆ ئەوەی لە هەر شار و شارۆچکەیەک بن پەیوەندیمان پێوە بکەن. 0770 460 9999، هەروەها 0751 849 03 13. جە وەرن با بەیەکەوە چەرخەکە بێنینە سەر شاشەکە و بڕگەکانتان بۆ بخوێنمەوە. تکایە چەرخەکەمان بۆ بێننە سەر شاشەکە. زۆر سپاس. مناڵ ئازیزەکانی هاوڕێمان، بڕگانەمان هەیە، برگەی کڵاوێنمان هەیە، هەروەها گەیاندنی تۆپمان هەیە و گوێز شکاندنمان هەیە، جیاوازی وێنەکانمان هەیە، پۆلەکانمان هەیە، هەروەها زانیاری گشتی، دووبارە هەوڵبەرەوە، بیرکاری، دۆزینەوەی ناوەکان و دۆزینەوەی بووکەڵەکان. بەو هیوایە هەریەکەتان پەیوەندیتان بێمەوە کرد زۆر زۆر باش بن لەم بڕگانە. ئینجا پێم خۆشە پەیوەندیەک وەربگرم بە ناوی چاوان. سلام علیکم. علیکە سلام، چۆنی چاوان؟ بەڵێ. دەنگی تەلەفیزۆنەکە کسکە، لە مۆبایلەکەەوە قسەم لەگەڵ کە، باش هاوڕێکەم؟ ئەی ئافەرم، باشە، پێم بڵێ لە کوێ لەگەڵمانای؟ لە چەمچەماڵ. لە چەمچەماڵەوە، سڵاو ڕێزم هەیە لێرەوە بۆ چەمچەماڵ. باشە، چەند ساڵی؟ پۆلی حەوت. پۆلی حەوتی، کەواتە بێ چەند ساڵ بی؟ 15. چەند ساڵی؟ 12. 12 ساڵە هاوڕێکەم. باشە، پێم بڵێ ئەمڕۆ بە چیەوە خەرک بووی؟ چی و کرد، چی و نەکرد؟ بەڵێ. ئەمڕۆ کە هەڵسای لە خەو یەکەم شت چی و کرد؟ بەیانی باش. باشە، چیتر؟ دوای ئەوە چیترە کرد؟ شۆری، دەمچاوم شۆری، چم بۆ قوتابخانە. هەر بژی، ئەی ئافەرم. پێویستە بەیانیان کە هەڵەسی لە خەو سەرەتا دەم و چاو بشۆی، دەست بشۆی، اینجا دوای نانێکی باش بخۆی، اینجا بڕۆی بۆ قوتابخانە و بە باشی گوێ بگری لە مامۆساکە و ڕاستە؟ بەڵام لە هەمووی گرنگترەوەی پێویستە شەوان زوو بخەویت بۆ ئەوەی زوو هەڵسی لە خەو، ڕاستە؟ باشە، چی بۆمان ئامادە کردووە؟ شتێکم بە بڵێ. کێشە نییە. باشە، پێم بڵێ تۆ حەزت لە خوێندنەوەی کتێبە بێجگە لەوانەکانت؟ بەڵێ. حەزت لێتی، ڕاستە؟ بەڵێ. کەواتە کتێبی شت هەیە، وایە؟ بەڵێ. کتێبی تریشە خوێنیتەوە، کەواتە هەر بژی، هاوڕێکەمان خوێنەریشە. حەزە لە چ بابەتێکە زیاتر؟ عربی. هەر بژی، کەواتە حەزەکەی زمانێکی تریش فێربی بێجگە لە زمانی دایک، ڕاستە؟ ئافەرم، هەر بژی. تۆزە دەنگی خۆت بەرز بکەیتەوە بۆی بە باشی گوێم لێ بێ هاوڕێکەم، باشە؟ ئافەرم. ئادە ئێستا قسە کە بزانم گوێم لێتە. چۆنی چاوان؟ باش. بە قایمی بڵێ باشم، وەکو من بڵێ باشم. باشم. ئافەرم. کاتەوەرە با بڕۆین بەلای چرخەکەمان، باشە؟ بێکۆ بڵێن یەک دوو سێ. یەک دوو سێ. یەک دوو سێ. پۆلەکان، تۆ پۆلی حەوت بووی، ڕاستە؟ بەڵێ. پێت خۆشە پرسیارت لێکم لە پۆلی حەوت یاخود شەش؟ بە دڵی خۆت. ئەبێ پرسیارت لێکم لە پۆلی حەوت. ئینجا بڵێ چی؟ بڵێ چی؟ پرتەقاڵیە. من زۆر زۆر حەزم لەو ڕەنگەیە. پۆلی حەوت بۆ خۆی پرتەقاڵیە. پرتەقاڵی، پرتەقاڵی. بۆستا پرسیارێکمان هەیە بۆ ئەم هاوڕێ جوانەمان. باشە. بەڵێ. پرسیارەکەمان ئەڵێت لەشمان هەمیشە پارێزگاری لە هێشتنەوەی پلەی گەرمیمان دەکات لە سنووری چەند؟ مەبەستی ئەوەیە کاتێک لەشمان پارێزگاری لە هێشتنەوەی پلەی گەرمیمانەکات پرسیاری یەکەمە بۆ دەرچوە هاوڕەکەم ئەڵێت لەشمان هەمیشە پارێزگاری لە هێشتنەوەی پلەی گەرمیمان دەکات لە سنووری چەندە مەبەستی ئەوەیە کەوا ئەو پارێزگاریەی لەشمان کە پلەی گەرمیمان جێگیرەکە لە چ ژمارەیەکایە؟ 37 پلەی سیلیزی یاخود 30 پلەی سیلیزی یاخود 39 پلەی سیلیزی. 38 هاوکاریم کە. 38ی تیا نییە هەڵبژاردنەکان ئەڵێ 37 30 39. کامیان 37 بزانین ڕاستە؟ 37 بە یارمەتی توشۆ. هەر بژی پیرۆزە. وتی وتی 37 هاوکاری بکە بەڵام خۆی 37 وەڵامە ڕاستەکە بوو. بارین چۆنی؟ باشی دادە ماریا؟ من زۆر زۆر باشم تۆ باشی؟ بەڵێ تۆ چۆنی؟ زۆر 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 باشم ئەی تۆ زۆر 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 باشی؟ بەڵێ. هیوادارم هەمیشە باش بی بارین گیان. پێم بڵێ لە کوێوە لەگەڵمانای؟ لە ڕانیەوە. لە ڕانیەوە سڵاو ڕێزم هەیە بۆ هەموو مناڵە جوانەکانی ڕانیە بە تۆشەوە باشە؟ سپاس. سپاس بۆ تۆش. پێم بڵێ چەند ساڵی؟ یانزە ساڵم. یانزە ساڵە هاوڕێ جوانەکەم هەر بژی زۆر زۆرم پێخۆشە کەوا بەم شێوازە بە زمان پاراوی لەگەڵمە دوێی ئەی ئافەرم. سپاس. باشە پێم بڵێ پۆلی چەنی؟ پێنج. پۆلی پێنجی. باشە پرسیارێکە لە یەکەم حەزت لە چ بوارێکە لەم سیانەی کە پێتەڵێم باشە؟ سێ بوارە پێڵم حەز لە کامیانە زیاتر وەرزشی یاخود میوزیک یاخود وێنە کێشان. وەرزشی. وەرزشی بۆچی حەز لە چ یاریەکی وەرزشە؟ یاری قاپەکان. کاتە حەز لە وەرزشە؟ بەڵێ. ئەی باشە تۆ سەیری بەرنامەکەی من دەتوانمە کردووە کە پێشتر دامان ناوە لە channel ی یوتوبەکەمان؟ بەڵێ. حەز لەو یاریانەیە؟ بەڵێ. ئینشەڵا کە دووبارەمان کردەوە ئەتوانی بەشداری بکەی باشە؟ باش. باشە پێم بڵێ کەوا تۆ حەز لە چ وانەیەکە لە قوتابخانە؟ وانەی کوردی و ئاین. کوردی و ئاین هەر بژی. ئەی باشە پێم بڵێ چی و بۆمان ئامادە کردووە شتێکمان بۆ بڵێ؟ گۆرانیەکە. خێرا بۆم بڵێ زۆر زۆر تامەزرۆم. گۆڵگۆڵێنمە کرد لە کۆڵانەکە تۆپەکەم هەڵدا چووە سەر دارەکە ئەو دارە توو بوو هێلانەی لێ بوو هی چۆلەکە بوو تۆپ بۆ ئەوێ چوو چۆلەکە مۆڕی کردەوە تۆپەکەی هەڵگر خۆی گڕ کردەوە پێکەنی و شەقی لە تۆپەکەدا پێی وتم هاوڕێ تۆزێ وریا بە. هەر بژی چەپڵەیەک بۆ هاوڕێکەم. سپاس. هەر بژی ئافەرم زۆر سپاس کەوا ئەم گۆرانیە خۆشە و پێشکەش کردی. باشە پێم بڵێ حەزەکەی گەورە بی ببی بە چی؟ حەزەکەم ببم بە دکتۆر. دکتۆرە باشە بارین گیان با بەیەکەوە بڵێن یەک دوو سێ بۆ ئەوەی کەوا چرخەکەمان بسوڕێنین باشە؟ باشە. یەک. دوو سێ. گەیاندنی تۆپمان هەیە ئەم بڕگەی زۆر زۆر خۆشە بارین. بەڵێ. شەش دانە بۆڕیمان هەیە، پێویستە لەسەر تۆ بۆڕیەکان هەڵبژێری، تۆپەکە خێنە ناو ئەو بۆڕی کە تۆ هەڵەبژاردووە، بزانین لە کۆتاییە ئەچێتە ناو مەنجەڵەکە یاخود نا. باشە؟ باشە. وێنەکەمان بۆ بێنن، وێنەکە هاتۆتە سەر شاشەکە. باشە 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 باشە. ژمارەیەکم پێ بڵێ لەم ژمارانە. دادە ماریا دەتوانی یارمەتی بدەیت؟ ژمارەیەکم پێ بڵێ با هاوکاری بکەم منیش. ژمارە سێ. بزانین ڕاستە؟ بۆچی سێو هەڵبژارد؟ بیگۆڕم. دانێکی تر هەڵبژێر ئەتوانی بیگۆڕی. دەی ئەتوانی بیگۆڕی. ژمارە ژمارەیەکی تر. ئەوە هاوکاریەکەم بوو بۆ تۆ ئەو توانی بیگۆڕی ژمارە یەک دڵنیای ژمارە یەک؟ بەڵێ. باشە من نایزانم ژمارە یەک یاخود ژمارەکانی ترە بەڵام بزانین ڕاستە ژمارە یەک ژمارە یەک هەر بژی. پیرۆزە. سەرەتا وتی ژمارە سێ بەڵام چکە منیش نەمەزانی وەکو ئەو وتم مادەی بزانم ڕاستە بەڵام هاوکاریم کرد. ئارینامان لەگەڵە ئارینا چۆنی؟ باشم. زۆر زۆر باشی؟ بەڵێ. هیوادارم هەمیشە باش بی. پێم بڵێ چەند ساڵی؟ یا 12 ساڵ. یانزە دوانزە ساڵ؟ دوانزە ساڵی؟ بەڵێ بەڵێ. هاوڕێکانی ئەمڕۆمان هەمووی یانزە و دوانزە ساڵن زۆر زۆرم پێخۆشە. باشە تۆ پۆلی چەنی؟ پۆلی شەشی؟ بەڵێ. کاتە بێ زۆر زۆر بە باشی هەوڵی یابێ بۆی بگەی بەو پۆلە ڕاستە؟ بەڵێ. باشە پۆلی پێنج خۆشتر بوو یا پۆلی شەش؟ پۆلی شەش. پۆلی شەش خۆشترە؟ بەڵێ. بۆچی؟ بۆچی پۆلی شەش خۆشترە؟ ئەم ساڵ زیرەکترم لە پار. هەر بژی. هەمیشە هەوڵ بە باشە بۆی ساڵەکانی داهاتوش زۆر زۆر بە وریاییەوە وانەکانە وەربگری باشە؟ باشە. باشە پێم بڵێ چی بۆمان ئامادە کردووە ڕێنماییەک ئەتوانی ڕێنماییش بکەی ڕێنمایی هاوڕەکانە بکەی یان ئەتوانی گۆرانیم بۆ بڵێ یا ئەتوانی هۆندراوەم بۆ بڵێ کامیان؟ هەو هەمیش هەمیشە هەوڵ بەن ئێستا کاتی تاقیکردنەوەیە هەوڵ بەن لەبەری دەرەجەی بەرز بێنن. هەر بژی هاوڕێکەمان ڕێنمایی کردن مناڵ ئازیزەکانی هاوڕێم پێی وتن کەوا هەمیشە هەوڵ بەن لە ئێستایا کاتی تاقیکردنەوەیە بە باشی هەوڵبەن بە باشی وانەکانتان بخوێنن بۆ ئەوەی نمرەیەکی زۆر زۆر باش بێنن ئینجا بزانم کێ لە کێبڕکێ ئەبێ بۆ یەکەم ئەی باشە پێم بڵێ حەزت لە چ وانەیەکە تۆ؟ بیرکاری. بیرکاری بۆچی بیرکاری لە بەرەوەی ئێستا من بۆیە حەزم لە بیرکاریە چونکە بیرکاری وا کە زۆر زۆر بیر بکەیتەوە لە پرسیارەکان تۆش لەبەرە هۆکارەیە؟ بەڵێ. زۆر باشە باشە کاتە بە ئێستا ئێستا چی بکەین بزانم زانیە بێ چی بکەین؟ بچینە لای چەرخەکە. ئافەرم کاتە با بەیەکەوە بڵێین یەک. دوو. دوو سێ. چەرخەکە تۆزە گیرە بە هەنێ جار. دووبارە هەوڵ بەڕۆ ئەم جارە زۆر زۆر بە قایمی چەرخەکە ئەڵسوڕێنم یەک دوو سێ. گوێز شکاندنمان هەیە. هاوڕێ جوانەکەم هەشت دانە گوێزمان بۆ تۆ ئامادە کردووە تەنها یەک دانەی پڕە پێویستە لەسەر تۆ سێ دانە گوێز هەڵبژێری بزانم پڕەکە و بۆ دەرەچێ یاخود نا باشە؟ باش. باشە ئێستا ژمارەیەکم پێ بڵێ هاوڕێ جوانەکەم. نەهاتۆتە سەر شاشەکە. ئێستا لای تۆش یەتە سەر شاشەکە بێخەم بە. ژمارەکەم پێ بڵێ هاوڕێ جوانەکەم. ژمارە شەش. ژمارە شەش. بزانین گوێزی ژمارە شەش ئەو گوێزەیە کە پڕە یاخود نا. بەداخەوە ئەو گوێزە نەبوو. دوو جاری تر چانسە ماوە. دوو جاری تر ژمارەم پێ بڵێ. ئێستا ژمارەیەکی ترم پێ بڵێ. ئەتوانی یارمەتیم بەی؟ لە کۆتا چەند ستا یارمەتی تێم باشە؟ سێ. باشە ژمارە سێ. هەی نییە باشە ئێستا منە بێ هاوکاری تۆ بکەم. باشە نزیک بووی لەی هاوڕەکەم نزیک بووی. ژمارە دوو. ژمارە دوو بزانم ڕاستە؟ پیرۆزە پیرۆزە هاوڕێکەم هیوادارم هەمیشە بەم شێوازە بەخت یاوەرت بێت و سەرکەوتووبی لە ژیانتا اینجا ڕێنماییە زۆر جوانی کردن وتی هەمیشە هەوڵ بن هەمیشە هەمیشە هەوڵێین لەبەر خاتری تۆ. مناڵە ئازیزەکانی هاوڕێم لە هەر شار و شارۆچکەیەکە نەتوانن پەیوەندی بکەن بەم ژمارە تەلەفۆرانەوە 070 460 9999 هەروەها 051 849 03 13 مایەمان لەگەڵە چۆنی؟ ئەم کاتەت باش دادە ماری. ئەم کاتەی تۆش باش چۆنی مایە؟ باشم. هیوادارم هەمیشە باش بی پێم بڵێ لە کوێی لە چ شارێکی تۆ؟ لە چەمچەماڵ. سڵاو و ڕێزم هەیە بۆ هەموو مناڵە چاوگەشەکانی چەمچەماڵ پێم بڵێ چەند ساڵی؟ زۆر سپاس بۆ تۆش سپاس بۆ تۆش هاوڕێ جوانەکەم پێم بڵێ چەند ساڵی؟ بەڵێ. چەند ساڵم؟ بەڵێ. پێنجم. پێنج ساڵی؟ پۆلی پێنجم. پۆلی پێنجی. زۆر زۆر خۆشحاڵ بووم. ئەزانی کەوا ناوەکەی من و ناوەکەی تۆ زۆر لەیەکەوە نزیکە هەمان پیتە یەکەمەکانیان ڕاستە؟ مایا ماریا مایا ماریا باشە مایا بەڵێ. با من و تۆ هاوڕێکی هاوڕەتیەکی زۆر جوان دروست کەین بەیەکەوە باشە؟ لەمە بە جوان من و تۆ هاوڕێی نزیکین باش؟ زۆر باشە. زۆر باشە هاوڕێکەم تۆ توانی یاریم لەگەڵا بکەی؟ بەڵێ. یاری چی بکەین؟ یاری ئە ڕەنگە ڕەنگە. ها ڕەنگە ڕەنگە زۆر باشە ئەم یاریە چۆناییە دەی بۆم ڕوونکەرەوە؟ من ئەڵێم ڕەنگە ڕەنگە تۆ ئەڵێی پێمان ناڵێی چی ڕەنگە ڕاستەکە پڕی ڕەنگە ئمجا من ئەڵێم ڕەنگی سوور ئمجا من ئەتانگرم ئەگەر نەتان من ئەتانگرم. تێگەیشتم تۆ ئەڵێی ئەڕەنگە ڕەنگە منیش ئەڵێم پێمان ناڵێی چ ڕەنگە تۆش ڕەنگێکم پێ ئەڵێی تو من بە خێرایی ئەچم دەستی لێیەم لۆ ڕەنگە ڕاستە؟ ڕاستە. باشە ئێستا بیڵێ با بیکەینەوە یاریە. ئەڕەنگە ڕەنگە ڕەنگە. پێمان ناڵێی چ ڕەنگە؟ ڕەنگی؟ ڕەنگی پەم هینە ڕەنگی زەرد. ڕەنگی زەرد من زەردم ئەوە ڕەنگی زەردە جلەکەی خۆمم گرت ئەوەتانێ زۆر سپاس تۆش زۆر جوانی دڵنیام باشە جارێکی تر بە ئەم یاریە خۆشە بکەینەوە دەی ڕەنگە تۆ پێم بڵێ پێمان ناڵێ چی ڕەنگە شاخەکە پڕێ ڕەنگە تۆ پێمان بڵێ من بڵێم چی ئەبێ من بڵێم چی؟ تۆ بڵێ ئەڕەنگە ڕەنگە من ئەڵێم پێمان ناڵێ. باشە ئەڕەنگە ڕەنگە ڕەنگە. پێمان ناڵێ چی ڕەنگە شاخەکە پڕی ڕەنگە. باشە ڕەنگی. پرتەقاڵی. دەستدانە پرتەقاڵەکە. لە کوێیە؟ پرتەقاڵی لە ستۆدیۆکە لە کوێیە؟ ڕەنگ پێم بڵێ لە چ شوێنێکە؟ بلوزەکان. چۆن؟ بلوزەکان. هی تۆ؟ بەڵێ. ها کاتە بلوزەکەی تۆ پرتەقاڵیە ڕاستە؟ بەڵێ. باشە تۆ پێم بڵێ ڕەنگە ڕەنگە. ئەمجارە تۆ پێمان بڵێ. باشە نابێت تۆ پێم بڵێ ئەم جارە. نۆرەی تۆ. ڕەنگە ڕەنگە ڕەنگە. پێمان ناڵێی چ ڕەنگە؟ شاخەکە پڕی ڕەنگە. ڕساسی. ڕەنگی ڕساسی؟ بەڵێ. ڕساسی لە کوێ ڕساسی؟ من ئێستا گرم. نانا مەمگرە مەمگرە تکایە مەمگرە ئەوە ڕساسی. ئەوەش ڕساسیە. من لە پەریزانەکە گرم. منت گرت باشە پێم بڵێ منت گرت یاخود نا؟ منت نەگرت؟ من برمەوە زۆر سپاس چەپڵێک بۆ من و ئەو هاوڕێ جوانم. هاوڕێ جوانەکانم ئێستا چینە لای چەرخەکەمان بەڵام پێم خۆشە وەکو من و مای هاوڕێم ئەم یاریە زۆر زۆر بکەن لە ماڵەوە یاریەکی زۆر خۆشە زۆر زۆر چێژی لێ بینن. من حەزم لە ڕەنگ پەمەیە چەرخەکە. ها ڕەنگی پەمەیی لە چەرخەکە جیاوازی وێنەکانە ڕەنگی پەمەیی. جیاوازی وێنەکان. بەڵێ جیاوازی وێرەکانمان هەیە پەمەیی بیرکاریشمان هەیە پەمەییەوە تەزانی؟ من لە بیرکاریەکە نازانم. باشە با بێکەوە بڵێین یەک دوو سێ. یەک دوو سێ. ڕەنگە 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 پێمان ناڵێی چ ڕەنگە ڕەنگی سەوز. لای ئێمە ناتێتە. ئێستا لای تۆشیە دۆزینەوەی ناوەکانمان هەیە باشە؟ دۆزینەوەی ناوەکان. باشە ئێمە پیتێک ئەین بە تۆ تۆ پێویستە ناوێکمان پێ بڵێ پێتەڵم پیتەکە بە ناوی مرۆڤێک بێ سەرەتاکەی بۆ پیتە بێ یاخود ناوی ئاژەڵک بێ کۆتاییەکەی بۆ پیتە بێ تۆ تەنها پێویستە لەسرت ناوەکەمان پێ بڵێ باشە؟ باشە پیتی کۆتایەکەی؟ پیتی خمان هەیە خ. کۆتایەکەی ئاخا؟ ئەزانی چی من پرسیارە لە یەکەم بە پێی پرسیارەکان وەڵامم بەرەوە باشە؟ یەکەمەکەی یەکەمەکەی بڵێن یان ئاخیرەکەی؟ ئێستا من پێتەڵێم باشە؟ ناوی میوەیەکم پێ بڵێ سەرەتاکەی بە پیتی خ بێ میوە. قۆخ. خۆ؟ خەیار بڵێم. خەیار. ئافەرم خەیار ئافەرم ئەشتوانی بەلایەنی سەوزەشا بڕوا باشە ناوی ئاژەڵێکم پێ بڵێ سەرتاکەی بە پیتی خ بێت. شتێکی بچووکی زۆر جوانە ئەفڕێت. خێ. وەکو ئەها هاوڕێکەم ئەها لەسەر دەستمان دایانین و گۆرانی بۆ ئەڵێین و ئەفڕێت خۆرەلا ئەوە پێیتی غە خ نییە هاوڕێ جوانەکەم ئەها پێڵێ هاوڕێکەم مایە. غەندوور ئەوەش پیتی غەئە نابێت گەگرە ها ئەڵین ماڵی خاڵم لە کوێیە؟ خاڵاڵەکە. خاڵ خاڵۆکە هەر بژی خاڵ خاڵۆکە ماڵی خاڵم لە کوێیە؟ مژدە و هەواڵم پێیە. دەستخۆشی لێ دەکەم. زۆر سپاس باشە ئێستا ناوی مرۆڤێکم پێ بڵێ کۆتاییەکەی بەخ بێت. کەی بەخت بێ کۆتایەکەی بەخت بەڵێ بەڵێ کۆتاییەکەی بێ بە ناوی مرۆڤێک. ناوی مرۆڤێک کۆتاییەکەی پیتی خ بێ منیش لەگەڵ تۆیە بیری لێ کەمەوە بزانم. یاخی. یاخی کۆتاییەکەی یاء پێویستە خ بێ کۆتاییەکەی. لەگەڵ تۆیا منیش بیرەکەمەوە بێخەم بە. ناوی مرۆڤێک کۆتاییەکەی بە پیتی خ بێت. یانیش دەتوانی ناوی گوندێکم پێ بڵێی لازەیەک کۆتایەکەی بە پیتی خ بێت. ناوی مرۆڤێک کۆتایەکەی بە خت بێ یاخود ناوی گوندێک یان لادەیەک کۆتاییەکەی بە خ بێت. باشە. باشە. خەڵاوە. مەخڵاوە. مەخڵا ئەبێ کۆتاییەکەی بێ ئەوڕێ جوانەکەم. وەڵا نازانی. باشە یەک هەڵبژاردنم ماوە بیر بکەرەوە بە جوانی پێویستە یەک جاری تر ناوێکم پێ بڵێ وشەیەکم پێ بڵێ بە جوانی بیرکەرەوە یان یاخود مرۆڤەکەم پێ بڵێ یاخود لادێکە گوندەکەم پێ بڵێ. مرۆڤەکە. مرۆڤەکەم پێ بڵێ دێ ئیتر ئێستا وشەیەکم پێ بڵێ ناوێکم پێ بڵێ ناوی کچێک بێ یاخود کوڕێک کۆتاییەکەی بەخە بێت خەلیل سەرەتاکەیەتی پێویستە کۆتاییەکەی بێ. باشە ناوێکمان هەیە پێڵین گوڵە. مەرزیخە. وتی چی؟ مەرزیخە. مەرزیخە بەڵام بزوێنە کۆتاییەکەی پێویستە خ بێت. گوێگرە ناوێکمان هەیە باشە پێڵێن گوڵە من تۆزێکت پێڵێم تۆ تۆزەکەی ترم پێ بڵێ باشە؟ گوڵە. گوڵەباخ. گوڵەباخ هەر بژی ئەی ئافەرم. پیرۆزە. هیوادارم هەمیشە بەم شێوازە سەرکەوتوو بی مناڵە ئازیزەکانی هاوڕێم ئەڕۆم بەلای ناو بڕێک و ئەگەڕێمەوە لاتان. زۆر سپاس زۆر سپاس. سڵاوتان لێ بێ مناڵ ئازیزەکانی هاوڕێم گەڕامەوە لاتان لە دوای ناوبڕێکی بچووکەوە. پێم خۆشە ژمارەکانتان بۆ بخوێنمەوە توانن پەیوەندی بکەم بەم ژمارە تەلەفۆنانەوە بە خێرایی بۆچی بە خێرایی بۆ ئەوەی کەوا پەیوەندیەکانتان وەربگیرێت و بێن بڕگەکان بکەن و اینجا دوای ئەوە خەڵاتەکان بەرنەوە کێ زانێ خەڵاتەکان کێ بۆتانی دابین کردووە؟ ئەتی بلا مەیزانن ئایکیوە؟ ئەها ئایکیو خەڵاتەکانی دابین کردووە؟ بۆچی بۆ کێ؟ بۆ مناڵە چاو گەشەکانمان ئای دەست خۆش دەست خۆش ئایکیو زۆر سپاس دەکەین کەوا ئەم خەڵاتانە و دابین کردە بۆ مناڵە ئازیزەکانی هاوڕێم ئەو مناڵانەی کەوا پەیوەندیمان پێواکەن و براوەی بڕگەکانمانە بن باشە مناڵە چاوگەشەکانمان لە هەر شار و شارۆچکەیەکە نەتوانن پەیوەندی بکەن بەم ژمارە تەلەفۆنانەوە 0770 460 9999 هەروەها 0751 849 03 13 پەیوەندیەکمان لەگەڵایە پەیوەندیەکمان لەگەڵایە ناوی چییە؟ بەڵام پێشەوەی پەیوەندیەکە وەربگرم پێم خۆشە پێتان بڵێم حەزەکەم کەسێک پەیوەندیمان پێ بکە بە ناوی تارا بێت تۆ بڵێ تارا پەیوەندیمان پێوە بکە باشە با بڕۆین بەلای پەیوەندیەکەمان سڵاو لە بێت چۆنی؟ سڵاو خوای گەورە لە تۆش. زۆر سپاس تۆ ناوت چییە؟ تارا. تارا چۆنی؟ ئێستا وتم حەزەکەم ناوی تارا بێ هاوڕێکەمان. تارا؟ بەڵێ. لە کوێوە لەگەڵمانای؟ لە چەمچەماڵ. لە چەمچەماڵەوە. باشە تارا پێم بڵێ ئەمڕۆ دڵخۆش بووی یاخود دڵ ناخۆش بووی؟ دڵخۆش بووم لەبەرەوەی ڕەمەزان بەرە پێشەوەی دوو ڕۆژمان ماوە. تێگەیشتم کەواتە لەبەرەوە دڵخۆشی. منیش زۆر زۆر دڵخۆشم ئەزانی؟ تارا؟ بەڵێ. پێم بڵێ تۆ چەند ساڵی؟ پۆلی شەشم. پۆلی شەشی کەواتە بێ یانزە ساڵ بی. ڕاستە؟ یانزە ساڵی؟ بەڵێ. باشە. تارا هیچمان پێشکەش ناکەی؟ ڕێنمایی بێت یاخود شتێک بە دڵی خۆت؟ چی بۆمان ئامادە کردووە؟ چیمان پێشکەشەکەی؟ ئای لێ نەکەم. باشە ڕێنماییەکی هاوڕەکانە بکە. بەڵێ. باشە ڕێنماییەکیان بکە بە دڵی خۆت لەسەر شتێک با بە قسە و بکەن. پێویستە چی بکەن؟ ئامۆژگاریەکیان بکە. پێویستە زوو بخەون لەبەرەوەی بانان زوو ئەستن. هەر بژی ئافەرم چەپڵەیەک بۆ ئەم هاوڕێ جوانم. سپاس. باشە پێت خۆشە بڕۆین بۆ لای چەرخەکەمان؟ بەیەکەوە بڵێن یەک دوو سێ هاوڕێ جوانەکەم دەنگی تەلەفیزۆنەکە کسکە و لە مۆبایلەکەەوە قسەم لەگەڵ کە باشە باشە با بڵێن یەک دوو سێ یەک دوو سێ. دۆزینەوەی بووکەڵەکان ئەم بڕگێ زۆر زۆر چاوەڕێمە کرد من گوێگرە ئەم هەشت بۆکسەمان هەیە پێویستە لەسەر تۆ کەوا سێ جار بۆکسەکانمان بۆ بکەیتەوە جاری یەکەم بووکەڵەی دڵخوازت بۆ دەرەچێت جاری دووەم پێویستە لەسەر تۆ جاری دووەم و سێم پێویستە لەسەر تۆ کەوا دوانەی بووکەڵەکەت بدۆزیتەوە باشە؟ باشە یارمەتی شتەیەم ژمارێکم پێ بڵێ ئێستا پێنج. ژمارە پێنج. ژمارە پێنج گوڵە نێرگزەکەمان بۆ دەرچوو ژمارە پێنج کەواتە ئێستا ژمارەیەکی ترم پێ بڵێ ژمارەیەکی تر لەسەرەوە یان لە خوارەوە بلێن جارە تۆ ژمارەکم پێ بڵێ ئێستا هاوکاری دەکەم زۆر بێخەم بە باشە سێ. ژمارە سێ بیگۆڕە بە قسەم کە. ئێ باشە بە باشە بە لەسەرەوە یان لە خوارەوە نازانم وەڵا. ژمارەکی ترم پێ بڵێ دوو جاری تر چەند سماوە بێخەم بە. دوو جاری تر بۆت هەیە ژمارە شەش بەداخەوە ورچەکەی تیا بوو ژمارەکی ترم بە خێرایی پێ بڵێ و با بزانین چی تایە. بە یارمەتی تۆ بە چوار بێ. چوار ئەدەی چوار. بیگۆڕە. ئەوە یارمەتی تێم بزانە. لەسەرەوە یان لە خوارەوە هەڵبژێرم؟ پێم وابێ لە خوارەوەیە پێم وابێ. هەشت. ژمارە هەشت هەشت یان حەوت. ماڵەوە لێن حەوت منیش هەلێم هەشت بە قسەی کێ بکەم؟ ماڵەوە ئەڵێن کێ؟ ماڵەوە ئەڵێن چەند؟ ماڵەوە ئەڵێن هەشت منیش ئەلێم حەوت. پێویستە هەمیشە هەمیشە بە قسەی ماڵەوە بکەی ڕاستە؟ بەڵێ. باشە ژمارە؟ حەوت. ماڵەوە وتیان ژمارە حەوت. ئا منیش ئەلێم هەشت. بە ماڵەوە بڵێ با ڕای خۆیان بگۆڕن بیکەنە ژمارە هەشت. با هەشت بێ. ئینجا بە قسەی ماڵەوە بکە باشە؟ بەڵام لە قسەی ماڵەوە دەرنەچی هەمیشە ئەم جارەیان ئەمە تەنها چەند سەکە پیرۆزە. سپاس. پیرۆزە کەواتە تۆ براوە بووی. هەر بژی سپاسی سپۆنسەرەکەمان نایکی وەکەین کەوا خەڵاتی زۆر جوانی بۆ ئەو مناڵانە دابین کردە کەوا بەرنامەکەمانە براوان زۆر سپاس ئایکیو. باشە مناڵە ئازیزەکانی هاوڕێم پێم خۆشە جارێکی تر ژمارەکانتان بۆ بخوێنمەوە لە هەر شار و شارۆچکەیەک نەتوان پەیوەندی بکەن بە ژمارەکانی 070 460 9999 هەروەها 0751 849 03 13 پەیوەندیەکمان لەگەڵە بەڵام پێم خۆشە پێشەی پەیوەندیەکە وەربگرم بەسی channel ی YouTube ەکەمتان بۆ بکەم channel ی YouTube ی کورسات مناڵان بە ناوی کورسات Kids ەوەیە کەوا هەموو بەرنامەکانی ئێمەی تیایە بەرنامە تۆمارکراوەکان تەنانەت ژیر و دیاریشی تیایە ئەگەر بێت و تۆ لە ئێستایا تاقیکردنەوەت هەیە و کاتە نییە سەیری بەرنامەکەمان بکەی بە ڕاستەوخۆیی ئەتوانی بە تۆمارکراوی لە ناو channel ی YouTube ەکەمانە سەیری بکەی کاتێک کە تاقیکردنەوە تەواو بوو. هاوڕێکی زۆر جوانمان لەگەڵە ناوی چییە؟ یەستا؟ بەڵێ. چۆنی؟ زۆر زۆر باشم تۆ چۆنی؟ وەڵا منیش باشم. هیوادارم هەمیشە باش بی. پێم بڵێ چەند ساڵی؟ یانزە ساڵم یانزە. یانزە ساڵی کەواتە پۆلی پێنجی یاخود شەش؟ شەش. پۆلی شەشی زۆر زۆر خۆشحاڵ بووم. سەلام. باشە کێ ئەو ناوە خۆشەی لێ ناوی ماناکەی چییە؟ باوکم. ئەی ئەزانی ماناکەی چییە؟ بەڵێ. ماناکەی چییە؟ دەی پێم بڵێ. واتە کتێبی ئاسمانی. ها زۆر زۆر تایبەتە ناوەکە و هەمیشە ناودار بیت. سەلامەت بی یاخوا. باشە پێم بڵێ تۆ لە کوێ لەگەڵمانای لە چ شارێکی؟ پێنجوێن. لە پێنجوێنەوە سڵاو و ڕێزم هەیە لێرەوە بۆ پێنجوێن. زۆر سوپاس. تۆ لە قوتابخانە بووی پۆلی شەش بووی؟ بەڵێ. باشە پێم خۆشە پرسیاری بیرکاری و لێ بکەم بزانم باشی لە بیرکاریە؟ بەڵێ. باشە لە چیە زۆر باشی کۆکردنەوە یا کەمکردنەوە یاخود لێکدان؟ وەڵا لە هەموویە. لە هەموویە ئاخر پرسیاری لێکدانە لە یەکەم دوایی. دەی بەڵێ. باشە. چوار کەڕەتی پێنج. چوار کەڕەتی پێنج 20. ئافەرم. باشە لێکدانی پێنجم پێڵم زیاتر. دەست خۆش. پێنج کەڕەتی شەش. شەش. بەڵێ. 30. 30. هەر بژی. کۆتا پرسیارە لە یەکەم. حەوت کەڕەتی حەوت. 49. 49. هەر بژی. باشە کەواتە با بڕۆین بۆ لای چەرخەکەمان زۆر زۆر بە باشی ئامادەی تۆ. بەڵێ. باشە بێکۆ بڵێین یەک دوو سێ. بەڵێ یەک دوو سێ. سێ. جیاوازی وێنەکان. دادادادا. و دوو وێنەمان بۆ تۆ داناوە پێنج جیاوازی تیایە پێویستە لەسەر تۆ پێنج جیاوازی بدۆزیتەوە باشە؟ باشە. باشە وێنەکەمان بۆ بێننە سەر شاشە تکایە هاوڕێکانم. باشە دوو وێنەی زۆر زۆر جوانە زۆر سپاس. پەیوەندیەکەی دەخرایەوە هاوڕێکەم پەیوەندیەکەی داخرایەوەم هاوڕێم بەداخەوە زۆر زۆرم پێناخۆش بوو هیوادارم جارێکی تر پەیوەندیمان پێوە بکەی باشە؟ شەهێنمان لەگەڵا ئێستا شەهێن چۆنی؟ باشم. لە کوێ لەگەڵمانای؟ لە کەرکوکەوە. زۆر زۆر خۆشحاڵ بووم شەهێن گیان پێم بڵێ چەند ساڵی؟ هەشت ساڵم. هەشت ساڵە ئەم هاوڕێ جوانەمان شەهێن دەنگت زۆر زۆر خۆشە بۆچی شتێکمان پێشکەش ناکەی؟ ها؟ شتێکمان پێشکەش بکە گۆرانیەک هۆنراوەیەک دەنگت زۆر خۆشە. وەڵا نازانم. شتێکم بۆ بڵێ دەی ئیتر. گۆرانیەک بێت هۆنراوە بێ هۆنراوە خوێندووە لە قوتابخانە؟ ئا. باشە بۆچی بەم ناڵێی هۆنراوەی قوتابخانەم بۆ بڵێ. دەکەت لە مەکتەبی عەرەبیم. آه. کێشە نییە کێشە نییە توانی هەر بیڵێی. هەر هۆندراوەیە کە زانیە توانی بیڵێی کێشە نییە. بەخوا هیچ نازانم. هیچ نازانی باشە کەواتە وەرە با بەیەکەوە یاریەک بکەین باشە؟ ئێ. یاریەکی زۆر زۆر خۆش فێر بووم و هاوڕێک بن کەمێک پێش ئێستا فێری کردم ئەزانی چییە؟ تۆ بێ بڵێ هەڕەنگە ڕەنگە ڕەنگە منیش بە تۆڵم پێمان ناڵی چ ڕەنگە اینجا یاریەکەکەین باشە؟ دادا گیان وەڵا ئێستا کارەبامان هەیە بەس با تەلەڤیزیۆنەکە بکەوێتە ئیش ئەو ئێستا هات. کەواتە با یاریەکەمان بکەین تاوەکو ئەچینە سەر برگەکە باشە؟ یاڵا دەی با باشە. یاری کەین. دەی بڵێ هە ڕەنگە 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 پێمان ناڵی چ ڕەنگە ڕەنگێک بە منە ڵێی تو دەست لەو ڕەنگایەم باشە؟ ڕەنگە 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 پێمان ناڵی چ ڕەنگە؟ ڕەنگی بیڵێ دەی ڕەنگێکم پێ بڵێ. ڕەنگی شین. ڕەنگی شین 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 ژمارە هەشت ڕەنگی شینە ڕەنگی شین یەک ڕەنگی ترم پێ بڵێ. سەوز. ڕەنگی سەوز ڕەنگی سەوز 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 گەندنی تۆپ ڕەنگی سەوزە ها؟ باشە با بڕۆین بۆ لای چەرخەکەمان باشە با بڕۆین با بڕۆین بۆ لای چەرخەکەمان و بێکەوە بڵێین یەک دوو سێ دەی بزانم چ بڕگەیەکمان بۆ دەرەچێ حەزە لەکام بڕگەیە خۆت حەزم لە حەزت لە کامەیە؟ حەزم لە کڵاوێنە. کڵاوێن با بێکەوە بڵێین یەک. یەک دوو سێ. کڵاوێنمان بۆ دەرچێ کڵاوێنمان بۆ دەرچێ بەڵام زانیاری گشتی دەرچوو ئەم بڕگەیەش زۆر خۆشە دڵنیا بە باشە پرسیارەکە بۆ دەرەکەم پێم خۆشە لە بواری گردردونەوە پرسیارە لەکەم من باشە پرسیارەکەمان پرسیاری گیان ئەتوانم دووبارەی کەمەوە؟ بە خێرایی دووبارەیەکەینەوە باشە؟ یاڵا. زۆر بە خێرایی با بە خێرایی بڵێین یەک دوو سێ. یەک دوو سێ. یەک دوو سێ. گەیاندنی تۆپ دووبارەکەینەوە جارێکی تر. یاڵا. یەک دوو سێ. دڵی ئەم هاوڕێ جوانەمان پێناشکێندرێ حەزی لە کام بڕگە بوو ئەوەی بۆ هەڵەبژێرین دووبارە هەوڵ بەرەوە یەک دوو سێ. پۆلەکان دووبارە بێ یاخود نا. یەک دوو سێ. یەک دوو سێ. هاوڕێکەم بیرکاری بۆ دەرچوو بیرکاری بۆ دەرچوو باشە ئەم بڕگەیە ئەی پیدیە بۆ تۆ باشە باش باشە پرسیارەکەمان بۆ تێنینە سەر شاشەکە و پێویستە وەڵام بیتەوە باشە؟ قەینا بیرکاری قەینا. باشە بیرکاری قەینا. دادە لە بیرکاری نازانێ. تۆ هاوکاری کە. هاوکاری بکە باشە؟ ئەوە خوشکەکەت بوو قسەی کرد؟ براکەم بوو نەمزانی. براکە بوو ئادەی براکە و چەند ساڵە؟ دە ساڵم لە سەفی پێنج. باشە ناوی چییە براکە و؟ شاد من ناوم شادە. شاد گیان ئەتوانی هاوکاری خوشکەکە و بکەی؟ ئەڵی بیگۆڕی باشترە لەبەرەوەی من کۆ ئەوانە نازانم بەس کۆ ئەزانم. دادە. ئەی باشە دایکت یاخود کەسێک کە لێتەوە نزیکە با هاوکاری بکە باش؟ یەکێک کە لێتانەوە نزیکە لێی نییە هاوکاریتان بکە؟ نا بەخوا بەس هەردووکمان دایک و باوکم ئەڕۆن بۆ عیادە. کەواتە ناچارین بیگۆڕین ئەمە کۆتا جارە کە ئیگۆڕین باشە؟ باش. کۆتا جارە. بەڵێ. باشە یەک جاری تر. یا دوو سێ. یا دوو سێ. باشە یەک جاری تر ئەمە کۆتا هەلی تۆیە. باش. کڵاوێن ئەوەی کە تۆ حەزت لێ بوو بۆ دەرچوو. کڵاوێنە بۆ دەرچوو. حەزم بەو کڵاوێنەیە. ئەزانم حەزت بەو کڵاوێنەیە تۆ. گوێزەکانمان بۆ لابەرن کڵاوێنمان بۆ بێنن زۆر سپاس. باشە ژمارەیەکم پێ بڵێ پێم بڵێ تیایەتی یاخود تیای نییە. ژمارە دوو. ژمارە دوو بزانین تیایەتی؟ ژمارە دوو تۆڵەی تیایەتی یاخود تیای نییە؟ تیای نییە. تیای نییە ئەوەڵێ تیای نییە منۆم زانی ئەڵێ تیایەتی باشە ژمارەیەکی ترمان پێ بڵێ. ژمارەی هەشت. ژمارە هەشت ئەڵێی تیایەتی یاخود تیای نییە؟ تێتی. تیایەتی با بزانین تیایەتی؟ ژمارە هەشت تیایەتی؟ ژمارە هەشت هەر بژی پیرۆزە. پیرۆزە هاوڕێ جوانەکەم هیوادارم هەمیشە سەرکەوتوو بی اینجا زۆر زۆرم پێ خۆش بوو کەوا هاوکاری ئەم هاوڕێ جوانم کرد لە چەرخ سوڕانەوەکە ئەمە یەک جار و دووبارە نابێتەوە هیوادارم هەمووتان زۆر زۆر دڵخۆش بووبێتن ئەمڕۆ ڕۆژێکی زۆر زۆر خۆشتان بەسەر بردبێ هیوادارم کەوا ئەمڕۆ جوانترین ڕۆژ بووبێ نەک تەنها ئەمڕۆ ڕۆژەکانی تریش هەمیشە دڵخۆش و بەختەوەر بن هەمیشە پێ بکەنن هەمیشە با بزە لەسەر لێوە جوانەکانتان بێ باشە چاوە جوانەکانتان هەمیشە گەش بێت. مناڵە ئازیزەکانی هاوڕێم پێم خۆشە سپاسی سپۆنسەرەکەمان بکەم ئایکی و کەوا خەڵاتی زۆر جوانی بۆ ئامادە کردوون سپاسی هاوکارانیشمەکەم ئینجا پێم خۆشە کەوا بۆ کۆتا جار ژمارەکانتان بۆ بخوێنمەوە ژمارەکان 070 460 9999 هەروەها 051 849 03 13 هەر کاتێکی تر بوو ئەتوانن پەیوەندی بکەن بەم ژمارە تەلەفۆنانەوە بۆ ئەوەی بڕگەکانمان تاقی بکەنەوە لەم چەرخە جوانەیە و هەروەها خەڵاتی زۆر جوان بەرنەوە باشە؟